هاوینیان لە نێو تەپ و تۆز بەڕێ کرد، پاییز و زستانیش لە نێو قوڕ و لیتا ژیان دەگوزەرێنن. ئێرە ناحیەی بالیسانە، ئەو ناوچەیەی سەدان ڕۆڵەیان لەسەر کوردایەتی بە دەستی ڕژێمی بەعس کیمیاباران کران، بەڵام بەرپرسانی هەرێم وەکو ئەوەی ئێرە بەشێک نەبێت لە کوردستان ئاوڕی لێنادەنەوە. دوو ساڵە ئەم ڕێگایەیان تێکداوە بە مەبەستی چاککردنەوە، بەڵام بەهۆی ململانێی زۆنی سەوز و زەرد ئەوان بوونەتە قوربانی و پڕۆژەکە کارکردنی تێدا وەستاوە. ئەو دۆڵە حەقەت دە عەزابەکی زۆر دایە حەقەتەن هاوینان هەمووی تۆز و خۆڵ و باوەڕکە عەینی جارش کرد کیمیاویەکە تیتەوە دێ ئێرانە ئیسراحەت ناکەی دار و بار ئینسان هەمووی ئەوە زستانانیش ببینە هەر هەمووی قۆرت و ناتوانانی ساری لێ بخڕی نازانی لە لە مابینی دوو بەرداشان ئەمە بووینە قوربانی حقەتەن. حکومەت بێباکە بەڕاستی نە گوێ ئەگری نە نە قسەت لەگەڵەکە نە ئامادەیە ئەچێ لای مدیر نەحیە عیدی قایم قامە قایم قامەڵێ یعنی وەرە محافیز بڵێ ئایدی من نییە من ئاگام لێ نییە ئەچێ لای وەزارەتی ئاوەدانکردنەوە هەر بە هەمان شێوە بێباکن بەڕاستی ئیشیان بە خەڵک نەماوە. ڕێگای بالیسان ڕێگایەکی بازرگانییە، جگە لەوەی دەیان گوندی لەسەرە، ئیدارەکانی سۆران و ڕاپەڕین و پارێزگای هەولێر بە یەکەوە دەبەستێتەوە، لە ئێستاشدا ڕێگاکە بە جۆرێکە هیچ مەرجێکی سەلامەتی و هاتوچۆی تیادا نییە. دوای سێ دەیە لە حوکمڕانیان، پارتە دەستەڵاتدارەکانی هەرێم هێشتاش لەسەر بنەمای حیزبایەتی پڕۆژە و خزمەتگوزاری پێشکەش بە ناوچەکانی کوردستان دەکەن. بەس یانی ئەو ئەزیەت دانەشی زیاتر خەتایەکە لە خۆمان یانی ئەگەر کاتی کە ئەمە وەختی دەنگدانێ دادێ دەنگیان نەدەینێ ئەوانە هۆ ئەمە ئەزیەت نادەن بەس کاتی کە وەختی دەنگدانێ دادی ئەمەوە دویانەکەوین ئەوان خەراتر لەمە دەکەن یانی ئەو زادە چەند لە مێژەوە ئەمە جارەک خۆپیشاندانی دەکەین لۆی جادەکە خۆشتر بکرێ هەر جاری ئەمە خۆپیشاندانمان کرد قیچەک جادەکەی دەکەن و لێ دەگەڕێن. بەرپرسەکان لە وڵاتەی ئەتوانن کەناڵێکی بکەنەوە لە شەو ڕۆژێکی 100 میلیۆن دلاری تێپسی زۆر ئاساییە بەلایەنەوە هەموو تەکلیفی ئەو ڕێگای 6 میلیارد دیناری عراقی کە ئەک 5 میلیۆن دلاری ئەمریکی بە نزیکەی ئەی پارەیەکی زۆر نییە. بەپێی زانیارییەکانی پەیام، وەستانی پڕۆژەی قیڕتاوکردنی ڕێگای بالیسان بێتواتە بە هۆکاری سیاسی و ململانێی نێوان پارتی و یەکێتییە. ڕێگای بالیسان بێتواتە بە درێژایی 23 کیلۆمەتر و بە تێچووی حەوت ملیار و 630 ملیۆن دینار ماوەی دوو ساڵە کەوتۆتە بواری جێبەجێکردنەوە، دوای دوو جار کارکردن تێیدا دواتر بەهۆی پێنەدانی پارە بە بەڵێندەر، کارکردن لە پڕۆژەکەدا وەستاوە. خەڵکی بالیسان لە پێناوی کوردایەتیدا زۆرترین قوربانیان داوە و لە سەردەمی ڕژێمی بەعسیشدا سەدان کەسیان لێ شەهید و بریندار بووە بەهۆی کیمیابارانکردن، بەڵام دوای سێ دەیە لە حوکمڕانی کوردی بەهۆی ململانێی نێوان دوو زۆنی زەرد و سەوز هاوڵاتیان سزا دەدرێن و ڕێگاوبانیان بۆ چاک ناکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی بالیسان.